ئێمە بۆیە وازمان لە کارەکەمان هێناوە چل هەزارمان لێ بڕاوە دوای ئەوەش 50 هەزار سەرفردەمان بۆ هاتەوە 50 هەزارەکەشمان بۆ نادرێتێ سی کرێکاریشی وازمان هێناوە لەبەرەی زوڵمێ زۆریشمان لێ ئەکرێ نەعەدالەتیە زۆرە لەم کۆمپانیایە شارەوانی و کۆمپانیا دەستیان تێکڵا کردو لەگەڵ یەکا زوڵمێ زۆر لە کرێکارە کرێ 900 هەزارمانێ من دوێنەکەش وتم ئیم ڕۆژ بۆ چەند کەناڵێ تر وتم 900 هەزارمانێ ئێوان 600 مانە دەنیە 900 مانێ 600 ێبەن بۆ خۆیان 300 دەنێ ئێمە سی هەزارمان لێ بڕن کولی ڕۆژێ نەی 10 هەزار بۆ حیسابە دواش هاوینە گەرمایە کرێکار تونیەتی لە بان جادە پێویستی بە ساحەتێکە ساحەتمان نادەنێ کولی کرێکار دەبێ ئەم قەتەرێ دەنێ کە لترێکیش نابێ لترێک بە تەبیعی نابێ لترێ تەبیعی نابێ یەک سێتێ ئاوێنە دوانزە ئاوی تیا بۆ هەژدە کرێکار کێ ئاو بخوا کێ ئاو نەخوا کولی کرێکار وایە بەم چلێ هاوینە کەلاک مەتر یەک مەتر یەک ڕێگە ڕا بۆن کەلاک ئەبێ کەلاکە بار بکەیت باری ناکەی 600 بۆ 30 45 هەزاری لێ بڕکە کەلاکی بار نەکەیت زۆر جار چوینە بۆ قایمقام قایمقام حسابی بۆمان نەکرد داوامان لە مەدەنی ناحیە کردەوە هیچ نهاتە بەدەممانەوە چوینەتە زۆر شوانی کە هیچ کەسی بەدەممانەوە نهاتوە داواکاری لە کەناڵەکەی ئەوە بگا بەدەم خەڵک هیوادانی حکومەت بێ بەدەممانە وەڵڵاهی ئێمە سی کرێکاری وازین سەرڕای وازهێنانەکەمان ئێستا 300 هەزارەمان دەنێ ئەم مانگە چل هەزار غەرامە کراوین چل هەزارەمان نادەن ئەڵێ 50 هەزار سەفردەکەمان دەنێ 50 سەفردەکەشمان نادەنێ لەگەڵ شارانی دەستیان تێکەڵا کردووە ساوەش خۆن پارەی ناخواردنەکەشمان نادەنێ چەندێکە من دوو ساڵ و شتێکە لێرەم بەڕاستی دوو ساڵ و شتێکە لێرەم تا ئێستا نەم دیوە هیچ کۆمپانیایەکی مەدەنی هەبێ بگۆم کۆمپانیای گەدەڵ بێت و حکومەت لێی بێ پرس بێ داواکاریمان وەیە حکومەت چایک بیا بخشێنێتەوە هەتاکەی شارەوانی دەمێکە دەمە چاودێری کۆمپانیاکەین لە ڕاستە چاودێریەکە لە چیە چاودێریەکە لە کاتی معاش وەرگرتنەکەیە بۆ خۆیان لایە دەنێن لاوە ئیمڕۆ بۆمان ناکردا چ لەزا بۆ زەختێ زۆرشمان لێکرا بچینە سەر جادە ئەوش سایەقەکانمانن ئەوش سیارەکان ڕاوەستاون کۆمپانیا ئەڵێ ئیمڕۆ بە خۆبەخش ئیشمان بۆ بکەن کاکە کەس بە خۆبەخش ئیش ناکا ئێمە دای چلەکاکەن چلەکەمان بۆ نابرن ئەڵێن بە خۆبەخش ئیشمان بۆ بکەن زەختی زۆرمان لێکرا تا ئیش بکەین هەشتا هەزارمان لێ بڕابوو ئێمە ڕکودیانە بە چل هەزار بە چل هەزارەکە نەوەسا هەستان فێڵان لە کرێکار خۆڵیان کردە چاو کرێکارەوە ئەمە عەلە ساز داشکاندنی ئەم بۆ کرێکار کردووە چل هەزاریان لێ بڕیوە سەرفردە هاتووە بەتەما سەرفردەی 50 هەزار کولی کرێکارە لەم کۆمپانیا 50 هەزاری هەیە 50 هەزارەکەی نادەنیە لەگەڵ چل هەزارەکە پارەی زۆرەکە تەقریبا 90 90 بۆ 80 هەزارەکە بەو 90 80 هەزارە دوێنێ کردیانە 80 هەزار بەڵام ئێستا 10 هەزار زیاترمان لێ بڕاوە ئیمڕۆ دوو ڕۆژە کەس نەهاتووە چوار مانگ شەمە حاڵمان ناوایە ناوێرین داوای پەیامنێر و کەناڵ بکەین هەچ کرێکار داوای پەیامنێر و کەناڵ بکە هەڕەشەی لێدرێ هەڕەشەی غەرامە 90 بۆ 60 بۆ 70 80 هەزاری لێکرێ دوای ئەوەش بەوە ناوەست ناڵەسن فەسلێکن ئەڵێن بۆتان نییە پەیامنێر هات ئێرە داوای ناخواردن بکەن یە بە هیچ شێوەیە پارەی ناخواردنتان نییە ماقوول چیە لە سلێمانی بۆ بازیان بۆ دیوە پارەی هەیە بۆ ناخواردن ئێمە نیمە. چەند ڕێکخراوێکی مەدەنی ئێمە هاوکاریمان ئەکرێ تر بە بڕی زەخیرە بێ بە بڕی پارەیەک کەم بێ زیاد بێ هاوکاریمان ئەکرێ کۆمپانیا و شارەوانی هەڵدەستن بەسەر دەستەگرتنی ئەو بڕە خێرخوازیە تر ئایا زەخیرە بێت کەلوپەلی پێداویستی کرێکار بێت لە ڕووی جلوبەرگی مەقسەدم جلوبەرگەوە بێ یان پارە بێت شارەوانی کۆمپانیا هەڵەسن دەست ئەگرن بەسەریا بۆ خۆیان دابەشێکن بەشێکی زۆری لادەنە لاوە بۆ خۆیان بەشە کەمەکەشی کابرا وتی کوردوەتەنی تری چرکاوە بچکۆلەکەی دەنەوە دام کرێکارە ڕەش و ڕووتەیە داواکانی لە حکومەت بێ بەدەممانەوە هیچ ڕێکخراوێکی نێودەوڵەتیش بێت و نازانم مەدەنیش بێت شت نەداتە کۆمپانیا و شارەوانی ئەگەر بۆی کرا بیداتە دەست کرێکارەکان خۆی. کامەندی وامان هەیە لە بەشی چەمچەماڵ بەقاڵەکان لە بەشی سەنگایەکان ناو دوکاندارەکان کارمەندی وا هەیە وەڵاهی دەست پانەکاتە بۆ یەک شیرە تەماتە کابرا وتی بۆ دەبێ ساردی کە مناڵەکەی داوەیەکە زۆر جار بە چاو خۆمان دیمانە کرێکارێکە دوانە سیانە زۆر داوا لە خەڵکەکەن لە زۆر شوێنیش لەوانە خەڵکەکە خۆی بیوێتی کابرا دیە دەست پانەکاتە بۆ یەک شیرە تەماتە کابرا پێی نییە تیکێن دوو نان بکڕێکە دوو نان بە 150 لە فڕنەکان نیەتی داوا لە خەڵک دەکات دەست لە خەڵک پانەکاتە تیکێ نانی بدەنێ پارەیە نانی بدەنێ بۆ شیرە تەماتە ناو بەقاڵەکان ئەم سەرەو سەرێگری ئەگەر کیلۆ تەماتەشی بدەنێ ئەگەر جوان بێت و بۆگەنیش نەبی بیباتە بۆ بەربانگ یان بۆ ڕۆژەکان تر نیمەڕوان و ئێواران بیخوا. کاک ئێمە بۆ کرێکارەکانی کۆمپانیای شکار زۆرینەی زۆری 350 تاکە کرێکارە هەڕەشەی فەسڵکردنمان لێکراوە گەر پەیامنێر و میدیاکان بێن قسە بکەین هیچ کرێکارێ ناوێرێ بێتە ئێرە قسە بکات تەنانەت جەربە کە پەیامنێرێ دێت تاقی تەنیا ناوێرێ مایکەکەشی بۆ بگرێ کە بینێتە ڕووی دەمی کرێکارێک یەکێ لەو کەسانە بەس خۆم ئەوێرم قسە بکەم بە سایەق و بە کرێکار و بە چاودێرە بۆی نییە قسە بکە هەڕەشەیان لێ درێ هەڕەشەکە چیان غەرامە سەدهەزاریان فەسڵ کردنە. بەڕاستی کێشەکانمان ئەمەنە زۆرە نازانم چی بۆ باس کەم لە چیەوە دەست پێ بکەم لە چیەوە کۆتایی پێ بێنم یەکێ لەو خاڵانە ئێمە مەعاشەکەمانە لە سەرەتا داوا لە بەرپرسانی ئەم وڵاتە ئەکەین بەڕاستی ئەمە شاری ئەنفال و کیمابارانە بەڕاستی شەهیدان بەڕاستی ئەتۆ دیتە شارەکەمان سەیرەکەی لە سەرەتای شارەکەمان چی نووسراوە شاری شەهید و ئەنفال کراوە بەڕاستی ئەمە لەگەڵ خزمەت و لەگەڵ ئەو ڕەنج و ماندووبوونەی خزم و کەسوکاری شەهید و ئەنفال داوێتی بەڕاستی 100% بالعکس و 100% پێچەوانەیە یەکێ لەو ئەوانە ئێمە نازانم 600 هەزارە 700 هەزارە معاشەکەمان کە حکومەت دەیداتە ئێمە چەندێکی لێ بڕن کرێکار 450 هەزارە کردیانە 350 350 کەیان کردە 300 و لەگەڵ ڕۆژێکەوە کرێکار ئیش ئیش نەکا ڕۆ ئەو ڕۆژەی کەوا کۆمپانیای داتێ دە هەزارە لە غایباتەکەی سی هەزاری لێ بڕێ لە چی قانونێکی لە چی وڵاتێک لە چی شتێکە ئاوایە سێقات ماشەکەی لێ ببڕێ و خاڵێکی تریش ئێمە حەقی خواردنمان نادرێتێ ئاومان نادرێتێ بە گوێرەی پێویست ئێمە هەر ئاو نابینین با بەشێک رێکارەکان ئاو بینێ ئاویانە بینین دێتە هاوین نازانین چی بخۆین ئەدێن لە دەرگای خەڵکی ئاومان دەنێ بەڕاستی بە گوێرەی پێویست ئاوەکەمان نادەنێ بەڕاستی یعنی زوڵمێکی زۆر زۆرمان داوا لە بەرپرسانی ئەم شاراکەین یعنی بەڕاستیەوە کاک ئارامە کاک ڕەمەکە ئێمە خۆ ئێمە لە وڵاتێکی ترۆ لە لە پاکستان و لە ئەفغانستان و لە ئەمریکا و لە بەریتانیا و لە ئێران و لە ڕووسیا و لە تورکیاوە نهاتوینە گشتی فەقیر و فقرایە خزمی شەهید و ئەنفالکراوە هەر هەمووی گشتی بەچکەی فەقیرە داواکەین بێن بە هانامانەوە بەڕاستی بەڕاستی زۆر زوڵم لێکراوین ئەومان بەڵێنە داوامان بەڕاستی ئەوە دووەمیش کۆمپانیا پەنجای تری لێمان بڕیەوە ناچێتە ژێری بمانداتێ بەڕاستی زوڵم ئێستا فشارێک دێت لەوەی هەندێکمان زەمنم قسە بۆم کەناڵاکرێم ئەکەم لەوەیە دەرکرێم بەیانی دەرکرێم و ماڵۆ چی بکەم یعنی بەڕاستی خەڵکێکی زوڵم لێکراوین داوا لە بەرپرسان و ئەم شارە و ئامی کوردستانەکەن بێن بە هانامانەوە بەڕاستی هەموو ینی یعنی ئێمە زۆر ئەرکمان قورسە زۆر کارمان قورسە من شخصی خۆم 2300 بۆ 2500 ماڵ هەڵەگرمەوە بە بە دوورخستنەوەی چەند حاوێک ئەم مانگەی پێشوو 25000 غەرامە کراوە 300 هەزار مەدەنە ناچن سەرفدرەکەشمان بدەن کەوا خەڵکی بەم خەڵکە فەقیر و فقرا بەم کرێکارە فەقیر و فقرانەی پێویست داوە بمانداتێ ئەوان بە حەقی ئێمەی نازان سەرفدرەکەشمان دەن نەوەکو حەقی خۆمان.